تۆ بووی گوڵی خۆشیەمەت لە سنگەدا، تۆ هاواری بەختەوەریمەت هەڵدەدا، تۆ مەشغەڵی عەشقی تەلان و سەنگەر بووی، تۆ مارشێکی پڕاوازەی سەرانسەر بووی، سیروانێک بووی لە ویشکەڕۆی بیری ئاما، هەچوانێ بووی ئەچوایتەوە لەناو زاما، ورەی بەرزی کۆڵنەدان بووی لەناو مەیدان، دژێ بووی بۆ بەرەنگاری لە کوردستان، ناوت سۆزی سرودێکت بژێنن، منداڵانی ئەم وڵاتت خوێنن، دەلالت گیان دەهەستەوە سوار بەلەزین، ئێمە ئێستا جڵەی ئەسپە شێرین. دەلالۆ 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 هەستەوە تۆ زریانی و سواری ئەسپەشیەکەت بەوە دەلالۆ دەلالۆ. سەبارەت بە شەهید دکتۆر جەعفەری شەفیعی، من لە 1985 کە لە بەرگەڵوو بووم لە دەرەوە، کۆمەڵەی لەحمەتکێشان یان هەر کۆمەڵەکە با بڵێن حیزبی کۆمۆنیستی ئێران، ئەوان لە ناوچەی لە دەوروبەری مالومە بوون. ینی من خۆم هەر کردبووم بە جۆرێک لە نەریت کە هەموو مانگێک جاری وا هەبوو زووتریش، ینی سەردانمەکردن و لەوێ کۆڕێکی شعری ئەبەسرا و شعرەکانی خۆم بخوێنتەوە. من لەم هاتوو سوایانە دکتۆر جەعفەرم ناسی، ینی چەند جار بەیەکەوە لەوێ لە ژێر چادرەیەکە مەسەلا دانیشتوین، دیارە ڕەفیقەکانی ترم هەبووە کە زووتر و زیاتریش لە من دکتۆر جەعفەریان ناسیەوە پێش من. ینی بەڵام من ئەو ماوەیە لەوێ چەند جارێک لەگەڵیا دانیشتوم، ینی ئەوەی کە تیاما ئەبینی پیاوێک وەک نمونەی ڕەوشت و ئازایەتی و هەروەها خوێندنەواری پیاوێکی ڕووناکبیر بوو. ینی ئەو چەند بینینەوە ئەو چەند دانیشتنە و لە دواییە لە پێم وایە ساڵی 1984 بوو کە بەو کارە ساتە کۆتایی هات. ئیتر من لە کۆتایی 86 من لە دەرەوەی کوردستان چوون بۆ سوید و ئەو پەخشانە با بڵێن شعرەم بۆ نووسی کە دواتر چەندین جار لە ڕادیۆکانەوە خوێنراونەتەوە و لە گۆڤاری پێشەنگ و شوێنی تریشا بڵاوکردنەوە، دوایش من لە دیوانەکە بڵاوم کردەوە. تامان ئەم بەرهەمەم بۆ یەکەم جار لە شێوەی شعر و پەخشانە شعرێکی تێکەڵە بێ سەردێڕ لە چلەی شەهید دکتۆر جەعفەری شەفیعیا لە ستۆکۆڵم خوێندەوە. دواتریان لە گۆڤاری پێشەنگی هونەری ئەدەبیاتی کرێکاری کوردستانە ژمارە 7 ئۆکتۆبەری 1970 بە سەردێڕی کواوەختی بوو، جگەر لە بەشێکی بڵاو کرابەوە. بۆ ئەم چاپەش لە ڕووی فۆرمی هونەریەوە لە ئاهەنگی شعرم نزیکتر کردەوە و ئەم ناو نیشانم بۆ دانا، ینی واتە سپێکی سوور. دیارە لە دوای بڵاوبوونەوەی ئەم شعرە یان ئەم پەخشانە شعرە، هاوڕێی هونەرمەند دیناسرا و کاک ناسیر ڕەزازیش ئاهەنگی بۆ کرد، وتی و جوانیشی وتبوو. تەبەن لێرەدا ئیشارەتێکەیە زۆربەی زۆری خەڵک تا ماوەیە کردویان ئەزانی کە لە بنەڕەتە شعرەکەم بۆ شەهیدی گەورە دکتۆر قاسم نووسیوە. دیارە مشتیشم بۆ نووسیوە، بەڵام وایان ئەزانین کە ئەمەیەوە لە ڕاستیە لە دوای ماوەیەک تەبەن دەرکەوت، یعنی کە شعرەکە بۆ شەهید دکتۆری جەعفەری شەفیعیە. لەم یادەدا حەزەکەم کە بەشێک تا چەند بەشێک ئەگەر وەختتان هەبێ لەو پەخشانە شعرە بخوێنمەوە کە بە ناوی دوجاریان بە ناوی ئەسپێکی سوور. یەکەم جار خۆم ناونیشانم بۆ دانە نابوو، گۆڤاری پێشەنگ کواوەختی بوو، ئەویان بۆ دانابوو.
ئەم جاریان کۆمای خەمێکی گیان بە سوێی پۆرک کردووی ئەم پاییزە درەنگ وەختە بەژنی 30 ساڵەی شەعرمی وەک پشتی کوردستان و کۆست چەمانەوە چتە وژمی ئازارێ بوو وا هەلە گەروی شاخانەوە هاتوو وا بەلوزە و ڕژایە ژووری تەنیایی و هەناومەوە لە تروکەی چاوێکا بوو تروکەی چاوی گەڵایەک تروکەی چاوی وشەیەک بەرەو جێژەری نقمبوون لولی دام و وەک بەردی بم متی کردم شۆرە هەواڵ مۆتەکەیەکی ئاسن بوو هەناسەی لەبەر چێش و سەروای ڕەوانم گرت و بڕی لەنجەی دێڕ و شەقژنی و شەو ئاهەنگی وەک باڕی چۆلەکەی لە کەڕەسیسا کەسیرە بوو وەکو پەنجەی سەرما بردووی گوڵێ قەڵەمێک زنگێ مناڵێکی لانەوازی نێو کڕێوە لە جوڵە خست بە دیواری بەرامبەرمەوە سەرنجم بوو بە بزماری داکوتراو ئەمما مەخەمەی قەڵەمەم هەر بە پێوە لە ئەستێرکی فرمێسچەکانی خۆیان نقم ئەوەک بوو تۆ ئەوەک بوونی تریفەی مانگەشە و گۆمێکی مەکسی باوەشی زەردەی خەزان بهێنە لە پێشچاوی خۆت ئاوەها بوو تۆ قوڵنگێکی پێکرا و لەنگەری باڕیشکاوی بهێنە لە پێشچاوی خۆت ئاوەها بوو ترسام نەمێرا شعر بکەمە بەرچیای ئاسنگەرانی ئەم کۆستە من نەمزانی بەبەری ئەو تەنگە بن و لە قۆڵکێ هەڵکێشانی با سریشتی ساردی ئەو لە بەرجێڵەی کەلەپۆی خۆرنشینی ئەوە چۆغەی ڕەشم شیتاڵە بێ و دواییش ڕەوەزی ژوور هۆبەکانی ئەو دوو چۆخماخ چیژۆڵە ڕەنگ پەڕیوەکان وەکو بەیان کارژۆلە ماسی گوڵخونچە دایکانی سک وەک نانی سوتاوی بۆکان لەچم لێ هەڵ ئەقورتێن و پێمەڵێن کوا ئەم چاوی شەعرە بەقەت چاوی ئەو خوێنەی ئەو گەشت بوو کوا ئەم سۆزینێ ئەو دێڕانە ئەم زەماوەنگی سووتانە هێندەی ئەو پشکۆی کسپەیە بە چزە چز و دووکەڵ و بۆ کڕوز بوو کەی بەژنی ڕەشبۆشی کورتە باڵای ئەم قەڵەمە ئەگاتە ئەو کاجی زامە چۆن خەرمانی ئەرخەوانی ئێمە بە چیلەی شعری تۆ دێ و ئەپێورێ دەلالۆ هەستەوە تۆ زریانی و سواری ئەسپەشێکت بەوە هەستەوە بە بەنسامۆتەی زینەوە تفەنگەکە قەڵەمەکە گوارەی سووری گوێچکەی مێژوون هێشتا هەر ئەلەرێنەوە دەهەستەوە دەلالۆ هەستەوە هەموو هاتووین بەسەر سەری ئەم هەوارە نوێتەوە وەک شۆڕابەی برژان هەڵوەریوی پاییز گەڵمەتی ئاو هەڵگەڕاوی سەر مەزارەکە و ماجەکەین دەلالۆ هەستەوە بەفر بیستی ها لە دووڕا لە شاخەوە بەرەو ژیلوان کولووا کەوتنە ڕێ گوڵان بیستیان ها لە دووڕا لە هەولێر و سابڵاقەوە لە قامیشلی و بۆتانەوە بەرەو گوڵدانی دڵەکە چەپک وا کەوتنە ڕێ دەلالۆ هەستەوە تەبوومش بوو ئەو دەستی نەئەدی تاریک وەکو گلێنەی نابینا لە جۆی کێوە ترس و بیم ئەزرەنگانەوە ژەنگ و ژاری دوای هەرس بوو خمخۆرکی لنجی هەڵوشەر هەتا گوێچکە ئەسپی ئەیلولی قوددا بوو شمشێری شاو
فرعونێکی کۆشتی بەغا بەڕاست و چەپ بە چەپ و ڕاست یەک لە دوای یەک ملی سنەوبەر و سەر و ملی بەڕوو بازووی جۆز و پەنجەکانی گوڵەگەنمیان ئەپەڕان ئەژدیهاکەی تەمووس پاروی نەرمەقوتی هەر ژەمێکی جەستەی نەرمی ئاستێ بوو نانەگریا ئاو لە کەناری بێزار بوو ئەو سەروەختە تاریک نوتەک تاریک لە چوار لاوە دۆڵپای پایتەخت کەڵبەی جیڕیان لە ژیانمان گیر کردبوو شەوە زەنگ بوو چلمۆمی تروسکە کزمان لە قەندیلە ئاسووتان و کە وەختێکیش تەواو ئەبوون هەر بە مێوی بنی خۆیان جارێکی تروسەر لە نوێ خۆیانە کردەوە بە مۆم دیسان هەڵە گیرسانەوە ئێمە چل گوڵەگەنم بووین لە چل بەردا سەوز بووین یەک گۆرانی و چل گەرو بووین ماڵێکمان هەبوو دەمبەکەل بەو ماوڵێکمان هەبوو دەمکەل بەو ماوڵە لە چێوی مەحاڵە نەوین لە چیای ترس ئەنەوین خۆمان چل و حەڤەت فەنگی خانە بڕ حەڤدە دەستی پەنجە نوقسان سنگیشمان ئەنا بە سنگی بەغای میلیک و ڕاجیمەوە لەو دووڕیانی بوون و نەبوونەدا لەو جێژەنە و لەو دەمەدا ئەم دارتووە لق و پۆپاوێژ و سێبەر کڕەی ئەمڕۆ ئەو دەمە هەر بنچکێکی بستە باڵای قشکۆڵاوی لاتەری بوو ئەسپی چوار پەل ئاگرینی ئەمڕۆ ئەسپی کوڕژن وەک بروسکە و تیسکەی تفەنگ یا ڕەشەبا ئەو سەردەمە جوانوویەک بوو مێژووک تازەزاو بوو لەرزۆک لەو دەمەدا لە ناو قورجی نەهەنگەکەی ساواکەوە بە سەردەمی جۆزانی تیژی سنووری مێردەزمە و دەڵە دێوە بەناو هەزاران داوی باریکی جاڵاوکەی ترسوبیمە ڕۆ قەندیل بەرەولای ئەو باز و هەڵۆ ڕنگ سوورانەی لە دەڕاڵ و گەوەی شەختە و کونە گورگ و کلۆری دار و درەختە هەوای ڕەشیان وەرەگرت و هەناسەیان ئایەوە لەو دەمەوە لەو وەختەدا مرۆڤێکی گەنم ڕەنگی لە پیاوی داستان چووی پێشین دیدە پشکۆ ملکەڕی تەوێڵ پرشنگار لێو بە گوڵی بزە پشکوت بۆن و بەرامەی خاک و خۆڵ لە بەرجی شڕۆڵەی ئەهاتوو ملە و هەورازی بە پلە و کوور یەک بە یەک لەبەر هەنگاوە تەختە کرد بە کۆڵە پشتی ئۆردونانی ماڵانی سنە و سەقس سابڵاخەوە بە هەگبەی تۆشەبەرەی ئازیزانەوە وەکو مەم و برای مۆک سەر ئەکەوت تا لەسەر پەیژەی ڕەوەزی دانەبەردی سەری قەندیل سەری ورە سەری چرا ئەگەیشتە لای هەڵۆی برسی پریاسکەی چل جووتە چاو تێبڕاوی ئەکردەوە ئەو وەختەی بۆی هەڵەڕشتن ئەبوو بە جەژنی داروبەرد ئەبوو بە ئاهەنگی ئەشکەوت بە زەماوەنگی کۆساران تفەنی بێفیشەک دانمان لەسەر یەک قاجەکەوتنە سەما و هەڵپەڕین ئەو سەردەمە پورە هەنگی نێو شارەکان مێرولەی سووری ژێرزەوی بە چرپەی ئەو دی و دیوار ئەو دیوی کون دکتۆر جەعفەریان ناو نابوو دکتۆر عەزیز لەو نەهاتە ساڵانەوە ئێمە دڵۆپی بارانی ئەومان ناسی ئێمە زەوی پێسقڵی شاو ئەو ساڵاوی بەهارە بوو بۆ چرکە و پوشک و فەڵاشی سەرستەهۆڵمان بۆ وشەی گۆنەکردومان ئەو بەردە ئەستەی ئاگرکەرەوەی بەردەم ئەشکەوتی تەمەن بوو ئێمە برین ئەو هەتوان بوو لەو دەمەوە وەک دوو ئاوان جانمان تێکەڵ بە یەکتر بوو لەو ڕۆژەوە بووین بە برۆیەکی پەیوەست بە دوو جەمسەری یەک پردوو سیامەندێکی عاشقی خەرجی شۆڕش دەلالۆ هەستەوە سواری ئەسپە شێکەت بەوە دەهەستەوە ئەستێران جڵەو دەگرن ئارەقەی زەنگوڵی لامل و نێوچاو ئەسڕن دەلالۆ هەستەوە هێشتا زوو بوو وادەی ئەم کۆچە کوا هەبوو دەلالۆ
لال و هەستەوە سواری ئەسپەشێکت بۆوە ئەو کاتەی شعریشم وەک خۆم بەم کاڵەی کاڵە و پێتاوی عەشقی بەست و شاخی هەڵۆکانی کردە قیبلە و ڕووگە لەوێ لە یەکەم سەفەری پەلکە ڕەنگینەی شعردا بەژێر ڕێژنە و لێزمە و شەوی گۆپاڵە بارانە کە بە خۆم و هەکبەی بە شعر ئاوسی بەشان تەکەتەکەرمەوە ڕوومان کردە هۆبەی دەوارە شێدارە لە نایلۆن گیراوەکانی ئێوەی عاشقی ئازادی بەر لەوەی کە پەنجەکانمان یەک بناسن ناوەکەت وەک گیزە گیزی شەڵقە هەنگی دەمبەشیلە لە شانەکانی نێو سەرما گڕی ئەخوار دکتۆر جەعفەر چاوەکانم بنەبانی دەوارەکەت بۆ ئەگەڕا کەچی تۆ وەک بەورێ بێدەنگ لە لاپانچێکی نەپندی خوارەوەدا هێور تروشکەل کردبوو دەرلنگی شەرواڵ تا ئەژنۆ قوڕاوی یەخەی کراسێ چچلۆچ ڕنگ پێنەما و دوونی گایژێر چاویلکەیەک زەڕەبین نار ئەدود ڕەشە ڕێحانەی مل بەلارەوە گرتووی دوای شەستە بارانی لە وەرزێرێکی لای سنە و سەقزە چوویت هەروەکو ڕاستی ساکار و وەکو منداڵانی بۆکان تۆ سادە بووی تۆ هەر لەو گوڵانە دەکرد کە لە هەناوی بەردەوە سەردەردێنن بە بێ گوڵدان و شوشەبەن بێ بانگەشە لە ژێی دەزوولەی گیانەدەن لەوێشەوە بۆ هەورەبانی ڕەشێنەی گلێنەمان پێ هەڵەگرن وەختی هاتی تەلامەوە و دەستێ لەسەر شانم دانا ڕووی بە خەندە هەڵگەڕاوی وەک کێرۆ ئاڵە تێکردم منیش گوێم نا بە جۆچکەی وشەی دانار و ڕەوانتەوە قسەکانی وەک گەنمی قەرنەهاری بە پێز و وەک گۆنێخەک بۆن خۆش وەک دڵی هەژاریش بێگرێ و گۆڵ کە وەختێکیش دواتر دەرگای خەفەزی سنگم کردەوە پۆلە شعیەکم بەرەڵای ژێر دەوار کرد ئەو ساکە تۆش بە جانێکی قڵبدەری سەرڕێژەوە بووی بە بنزدێنی باڵگرت و باوەشی زۆر زپیا کردم گەرم ماچە کردم ئەی کڵاوە قوچەکەی بەڕووی هەژاران ئەو باوەشەت خوانی بەکەڵە پشکۆیە و لە ڕۆحمە سارد نابێتەوە و ماچەکانیش چڵە کاجی هەمیشە سەوزی چواروەرزی ڕواوی ناو یادگار من وەکو بەهار بیر ناچنەوە دەلالۆ لالۆ وەرەوە سەر بەرەوە واوەرەوە سواری ئەسپەشێکت بەوە هۆبە و زایەڵەیە ڕێبەندان و بەفرانبارە شعر چلورە فرمێسکی هەمومانە و تا ئازادیش وەک بۆکانە نازدارەکەت شۆڕژنێکی غەمبارە دەلالۆ هەستەوە سواری ئەسپەشێکت بەوە دەلالۆ هەستەوە تۆ زریانی و سواری ئەسپەشێکت بەوە دەلالۆ هەستەوە بە بەنسامۆتەی زینەوە تفەنگەکەت قەڵەمەکەت گوارەی سووری گوێچکەی مێژوون هێشتا هەر دەلەرێنەوە دەلالۆ هەستەوە تۆ زریانی و سواری ئەسپەشێکت بەوای دەلالۆ هەستەوە
دلال واستوى همواتين بسرسري ام هوار نويتوا وكشرابي برجان هالوري بايز قلمتكيال هالقراوي سر مزارك مجدكين دلالو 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 استوى نمردوی هر ماوی تو بارانی ورزی مجدی ای لالو جلالو بسر مانا دباری نمردوی هر ماوی تو حتی ریتا و نرگز شوتا ای لالو جلالو لجان مانا روباری نمردوی هر ماوی تو حتی ریتا